سڵاو عزیزان، ئەنیمەیشنی زووتۆپیامان هەیە ئەمڕۆژ لەگەڵیدا فێری وشە و دەستەواژەی نوێ بین و دەبینە ئاگەر بۆ زمانی ئینگلیزی دووبارە. با زۆر تاخیر نەبین، لایکی ڤیدیۆکە بکەن و سەبسکرایبی کەناڵەکەش بکەن. با دەست پێ بکەین. Thank you so much. Thank you. Oh no, are you kidding me? I don't have my wallet. Oh no, are you kidding me? I don't have my wallet. Oh no, are you kidding me? I don't have my wallet. واتە نا گاڵتەم لەگەڵەکەی جزدانەکەم لەلا نییە. Wallet ئەتوانم بڵێن wallet، ئەشتوانم بڵێن wallet، هەردووکێ بێ هەردووشەکە. واتە دزدان. باشە، دزدان پێوترێ wallet یان wallet. Are you kidding me? ڕستەیەکی ئامادەکراوە لە بەریکەن یەکسەر. واتە گاڵتەم لەگەڵەکەی؟ Are you kidding me? Kidding. Are you kidding me? گاڵتەم لەگەڵەکەی؟ I don't have my wallet. واتە جزدانەکەم لەلا نییە. I'd lose my head if it weren't attached to my neck. ئەم قسەی زۆر کۆمیدیە لێ I would lose my head if it weren't attached to my neck. واتە چی؟ ئەلێت سەریشم وو نەکرد ئەگەر بە ملمەوە نەلکا بووایە، بە ملمەوە نەبەسترا بووایەتەوە. I would واتە ئەم کرد. I would lose واتە ونم ئەکرد. My head سرم وو نەکرد if it were not واتە ئەگەر نەبووایە. ئەگەر چی نەبووایە attached to my neck. neck واتە مل. ئەگەر نەبەسترا بووایەتەوە بە ملم. سەریشم وو نەکرد ئەگەر نەبەسترا بووایەتەوە بە ملم. lose واتە لە دەستدان بە مانای ونبوونیش دێت. head واتە سەر. it were not it weren't واتە نەبووایە. attach لکاندن بەستین. neck واتە مل. neck واتە مل. That's the truth. That is the truth واتە ئەوە ڕاستیەکەیە. truth واتە ڕاستی. That is ئەوە the truth ڕاستیەکەیە. That is the truth واتە ئەوە ڕاستیەکەیە. Oh boy, I'm sorry pal. Oh boy, I'm sorry pal واتە کوڕە داوای لێبوردنەکەم یان بمبورە یان بەداخەوەم هاوڕێ. پاڵ واتە هاوڕێ. پێشتریش لەوانەکان زۆر هاتۆتە بەردەممان لە ئەنیمەیشنی زووتۆپیا بوو هەمان ئەم ئەنیمەیشنە بوو لەوانەیەکی پێشوو و لە فیلمی ئایژیشە هاتە پێشمان. پاڵ واتە هاوڕێ. I'm sorry بەداخەوەم یان بمبورە. Gotta be about the worst birthday ever. Got to be about the worst birthday ever. Got to be about the worst birthday ever. Got to بە چی خوێندێتەوە گارە. Gotta be about the worst birthday ever. واتە ئەبێتە خراپترین ڕۆژی لەدایک بوون تا ئێستا. Ever واتە هەمیشە تا ئێستا. Birthday واتە ڕۆژی لەدایک بوون. Worst خراپترین. Got to وتم بێتە گارە واتە ئەبێت. گارە ئەبێت. Be بە. Gotta be ئەبێت بە. About the worst خراپترین ڕۆژی لەدایک بوون تا ئێستا. Please don't be mad at me. Please don't be mad at me واتە تکایە تووڕە مەبە لە من. ماد واتە تووڕەبوون. باشە ماد واتە تووڕەبوون. تووڕەبوونێکی زۆریشە. جالێ please don't be واتە تکایە مەبە. mad at me واتە تووڕە مەبە لە من. mad at me تووڕە مەبە لە من. Thanks anyway. وشەی anyway بزانن. anyway واتە بەهەرحاڵ هەر چۆنێک بێت. جالێ thanks anyway واتە سوپاس بەهەرحاڵ یان بەهەرحاڵ سوپاس یان هەر چۆنێک بێت سوپاس. anyway. هەر کاتێکەوە وتت باقیەکەی هەڵگرەوە باقیەکەی بۆ خۆت ڕاستەخۆ بڵێ keep the change واتە باقیەکەی بۆ خۆت باقیەکەی هەڵگرەوە. زۆر گرینگە زۆر بەکاردێ یەکسەر ڕستێکی ئامادەکراوە لە بەری بکەن. keep the change باقیەکەی بۆ خۆت باقیەکەی هەڵگرەوە. Officer, I can't thank you enough. Officer, I cannot thank you enough. یان I can't thank you enough. واتە officer واتە ئەفسەر. چۆن خوێندرێتەوە officer ئاکسنتەوە. I can't thank you enough واتە ناتوانم بەپێی پێویست سوپاست بکەم. enough واتە بەپێی پێویست. I can't thank you enough واتە ناتوانم بەپێی پێویست سوپاست بکەم. So kind, really. Can I pay you back? So kind, really. Can I pay you back? So kind, really. Can I pay you back? So kind واتە kind واتە دڵنەرم واتە میهرەبان. جالێ so kind واتە زۆر میهرەبانی یان زۆر دڵنەرمی. really واتە بەڕاستی. Can I pay you back ئەتوانم بۆتی بگەڕێنمەوە یعنی پارەکە ببەخشیت. pay واتە پارەدان. bag واتە گەڕانەوە. Can I pay you back ئەتوانم بۆتی بگەڕێنمەوە پارەکە. Oh no, my tree
It's just, oh no, my treat. It's just, Oh no, my treat. لێرەوەی گرنگە my treatە. My treat واتە لەسەر منە، لە حیساب منە. It's on me. ئەتوانی دوا بڵێ. ئەشتوانی بڵێ my treat واتە لە حیساب منە لەسەر منە. ئەگەر بێت و بڵێ پارەکە لەسەر منە، لە حیسابەکە لەسەر منە، لەسەر منە. My treat. It's on me. هەردووکێ توانی بەکار بێنیت.